مەلایکانە سەلامی خوایان لەسەر بێ کە دێن بۆ ڕۆحکێشانی مرۆڤێکی ئیماندار کە لە دنیادا عیبادەتی بەردەوام بۆ خوا کرد حتا مرد، ئەو مەلایکانە سەلامی خوایان لەسەر بێت دەیانەوێت دڵخۆشی کەن دوای ئەوەی کە پێی دەڵێن مەترسە و خەم مەخۆ، دەیانەوێت ئەمینی بکەنەوە. ئەها چەندێ خوا ڕێزت لێ ئەگرێ کە تۆ لە دنیادا ڕێز لە بەرنامەی خوا گرتبێ. پێی دەوترێ وأبشروا بالجنة التي كنتم توعدون، مزگێنی بێ لە تۆ بەو بەهەشتەی کە خوا وەعدی بە ئێوە داوە. ئەی فڵان کەس مزگێنی بێ لێت، مەترسە، خەم مەخۆ، خوای گەورە منی ناردووە ئێمەی ناردووە مزگێنی بەهەشتت پێ بدەین. بۆیە وەڵڵاهی ئینسانی ئیماندار پێش ئەوەی ڕۆحەکەی دەرچێ پێی دەڵێن تۆ بەهەشتیت. پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم حدیثێکی صحیح بخاری مسلمدا ئینسانی ئیماندار کاتێک کاتی مردنی هات مزگێنی پێ ئەدرێ بە چی؟ بشر برضوان الله ورحمته وكرامته وجنته خوا مزگێنیتان پێدا لە ڕێی مەلایکەوە پێی دەڵێن ئەو ئینسانە مەترسە خوا لە تۆ ڕازیە مەترسە خوا لە تۆ ڕازیە خەم مەخۆ تۆ لە ژێر ڕەحمەتی خوادای خوای گەورە ڕێزی لە تۆ گرتووە مزگێنی بێ بەوەی کە تۆ ئەهلی بەهەشتی بۆیە ئەو کاتە پێغەمبەری خوا فەرمیێ صلی الله علیه وسلم ئەو ئینسانە کە ئەم مزگێنی خۆشانەی پێ ئەدرێ هیچ شتێک نییە بەلایەوە لەوە خۆشەویستتر بێت کە بگاتە خزمەتی خوای گەورە پێی خۆشە بگاتە خزمەتی خوای گەورە خوای گەورەش پێی خۆشە بگاتە خزمەتی ئەو بەندەی کە پێی خۆشە بگاتە خزمەتی خوای گەورە ئا لەو کاتە داماوێدا چاومان بەرەو ژوور بۆتەوە، کەسوکارمان بە دەورمان ئاگرین، ئەگەر لەگەڵمانا بن لەو حاڵەتە، پێمان دەوترێ مزگێنی بەهەشت لە ئێوە، مەترسن، خوا لە ئێوە ڕازییە، ئێوە خۆشەویستی خوان، چونکە لە دنیادا هەتا مردن خواتان ناسی. هەتا مردن عیبادەتان بۆ خوا کرد، هەتا مردن خوشکە بەڕێزەکان داپۆشراو بوون، بە حەیا بوون، بە شەرم بوون. مەترسن، مزگێنی بەهەشت و ڕەزامەندی خوا لە ئێوە بێ، ئێوە لە ژێر ڕەحمەتی خوادان، کەرامەت و ڕێزی خوا بۆ ئێوەیە، چونکە لە دنیادا ڕێزتان لە پەیامی خوا گرت. ئا لەو حاڵەتە پێت خۆشە خوا ڕێزت لێ بگرێ؟ دوای مانگی ڕەمەزانیش بەردەوام بە، وەرە بۆ مزگەوت، وەرە بۆ عیبادەتی خوا، ئاگات لە قورئان بێ، ئاگات لە ذیکر بێ، ئاگات لە نوێژ و عیبادەتەکانت بێ، بۆی ئینشاڵڵا ئەم هەموو مزگێنی خۆشە شمولی من و تۆ بکات.